دوای ئەوەی لەگەڵ هەڤاڵانم سەردانی ئەو سنوورەمان کردووە بەیاننامەیەکمان هەبوو دیارە یۆنامی دوێنێ تەلەفۆنیان کرد داوای کۆبنەوەیەکیان کرد هەم لەگەڵ ئێمە و هەم لەگەڵ سەرۆکی ئەنجومەن و خەڵکی گوندەکەیە نوێنەری خەڵکی گوندەکە و سەرۆکی ئەنجومەن لەگەڵ هەڤاڵ ڕێبوارتەها ئەمڕۆ کۆبنەوەیەکمان کرد بۆ تاوتێکردنی سەرجەمە و کێشانە دیارە ئەو کێشانەی کە هەیە تەنیا لە پاڵکانە و سەرگەڕان نیە سنوورەکانی تریش لەیلانە داقوقا دبسە یایچیە بەشیرە ئەو شوێنانە هەمان کێشەیان هەیە ئێمە بە پێی دەستور و بە پێی یاسا بە پێی ئەو بڕیارانەی کە دەرچێت لە حکومەتی عراقیەوە ئەمڕۆ سەرجەمە و شتانەمان باس کرد لەگەڵیانەوە بە مستەمسەک شتەکانماندا پێیان ئێمە مانەی ئەو کێشەیە بە یاسا و بە دەستور چارەسەر بکەین و حکومەتی بەغا دیارە حکومەتی تیحادی چەند بڕارێکی دەرکردووە لە 2005-2012 بە پێی ئەو بڕیارانەی کە لە مادەی 140 لیزنەی مادەی 140 دەریان کردووە ئێمە ڕازین بەو بڕیارانە کە خۆیان حکومەتی تیحادی دەری کردووە بە تەعامل کەین لەگەڵ ئەو کێشانەیە بە جۆرەی ئەو بڕیارانەی کە دەرچوو ئێمە ئەمڕۆژ کۆبنەوەکەمان لەگەڵ UN بۆ هەمان مەبەست بوو و تاوتی ئەو شتانەمان کرد و سەرجەمە و مستەمسەکانەماندا پێک بۆی چارەسەر کرد بە شێوەیەکی دەستوری یاسایی ئێمە داوامان کردو خۆشیان سەردانی ئەو سنوورە بکەن و ئەوانیش بەڵێنی ئەویان داوە کە داواکاریەکان ئەو کێشانە بگەینە لایەنە پەیوەندیدارەکان و هەم لەگەڵ حکومەتی تیحادی دیارە ئەوان لەێش فەرعی خۆیان و هەم لێرەش لەگەڵ پارێزگاری کەرکک بە وەکالەتە دابنیشتن و ئەو کێشانەی پێ چارەسەر بکەن.